هاوڕێیان، پێش ئەوەی بچینە ناو ڤیدۆکەوە، سەرەتا کەناڵێکم بۆتان هێناوە، ئەوش کەناڵی نانۆ کەرکوکی. بەڕاستی کەناڵێکە تا بڵێی کەناڵێکی زۆر زۆر جوانە و هەروەها ڤیدیۆی گۆرانی زۆر خۆشی لە کەناڵەکەیدا بڵاو کردۆتەوە. بۆ ئەوانەی حەزیان لە گۆرانیە دڵنیام کەناڵەکەیتان بە دڵ دەبێت. هیوادارم کە هەر کەسێک تەماشای ئەم ڤیدیۆیەمان بۆ دەکا بچێ subscribe ی ئەو کەناڵەمان بۆ بکات و هەروەها ڕێژەی subscribe ەکانیمان بۆ بەرز کات، چونکە ئەم کەناڵە بچوکانە تەنها پێویستیان بە پشتگیریەکانی ئێوەی ئازیز و خۆشەویستە، ئەگەر ئێوە بەردەوام بن لەسەر پشتگیریەکانتان بۆ ئەوان، ئەوانیش بەردەوام دەبن لە بڵاوکردنەوەی ڤیدیۆی زیاتر و جوانتریش و ان شاء اللە ڤیدیۆکانیشیان جێی ڕەزامەندی ئێوەی ئازیز دەبێت. لینکی کەناڵەکەیم بۆتان لە description داناوە، ان شاء اللە کەناڵەکەیتان بە دڵ دەبێت و هەروەها ڤیدیۆکانیشی جێی ڕەزامەندی ئێوەی ئازیز و خۆشەویست دەبێت. وە فەرموون ئێستاش با بچینە ناو ڤیدیۆکەمانەوە. سڵاوتان لەبێت هاوڕێیان، خۆشحاڵین کە دووبارە لە ڤیدیۆکی نوێدا گەڕاینەوە لای ئێوەی ئازیز و خۆشەویست. مەلەوانی کردن زۆر کەس حەزی لێی هەیە و لای هەندێک کەس وەکو هیوایەتێکی لێ هاتووە و لای هەندێک کەسی تریش وەکو وەرزشێکی لێ هاتووە ئەنجامی دەدەن بۆ باشترکردنی تەندروستی خۆیان. وە بێگومان پێویستت بە مەلەوانگەیەک دەبێ هەتاکو مەلەوانی تێدا بکەی. وە لە جیهاندا چەندین مەلەوانگەی سەیر و ترسناک هەیە کە زۆر کەس لێی دەترسێ و توانای ئەوەیان نییە کە لەویانەدا مەلەوانی بکەن. وە ئەوانەشی ئەلەو جۆرە مەلەوانگەیە مەلەوانی دەکەن پێویستە کەسانێکی بەتوانا و خۆڕاگر بن. وە منیش لەم ڤیدیۆیەدا چەندین مەلەوانگەی سەیر و ترسناکم بۆتان هێناوە کە کەم کەس دەتوانێ مەلەوانی تێدا بکا. وە ئەگەر تۆی بەڕێزیش گرنگی بەم بابەتە دەدەیت ئەوا دەتوانیت بینەری ڤیدیۆکە بیت. یەکەم، مەلەوانگەی نهۆمی چلەم، ئەم مەلەوانگەیە لە یەکێک لە هۆتێلەکانی شاری هیۆسێن دروست کراوە. کاتێک تەماشای هۆتێلەکە دەکەیت دەبینی کە لە نهۆمی 40ی هۆتێلەکەدا مەلەوانگەیەکی ناوازە دروست کراوە و هەروەها لە دەرەوەی هۆتێلەکە بە دووری 3 مەتر مەلەوانگەیەکی شووشەیی بەستراو بە هۆتێلەکە دروست کراوە و هەروەها شوێنەکەی زۆر ترسناکە و کەم کەس لە دانیشتوانی هۆتێلەکە لەو بەشەی مەلەوانگەکە دەتوانن مەلەوانی بکەن. و ئەو کەسانە دەبێ خاوەنی دڵێکی بەهێز بن و نەترسن کاتێک تەماشای خوارەوە دەکەن، چونکە کاتێک تەماشای خوارەوە دەکەی هەستی ئەوەت بۆ دروست دەبێ کە لە ئاسماندا بە پێ دەڕۆیت. دووەم، مەلەوانگەی گڕکانەکە. ئایا قەت ڕۆژێ لە ڕۆژان خەیاڵی ئەوەت کردووە کە لە نێو گڕکاندا مەلەوانی بکەی؟ بەڵام ئەمەی ئێمە باسی دەکەین ڕاستییە، چونکە بەڕای زۆرێک لە گەشتیاران ئەو گڕکانەی کە دەکەوێتە سەر ڕێی گەشتیاری یۆتا باشترین شوێنە بۆ مەلەوانی کردن لە وەرزی زستان، بەڵام ئەم گڕکانەی ئێمە باسی دەکەین هیچ ئاگراوێکی گڕکانی تێدا نییە، بەڵکو هەر گڕکانەکەیە وەکو ئەشکەوتی لێهاتووە و کراوە بە مەلەوانگە و خاوەنی ئاوێکی گەرمە، بەتایبەتی لە وەرزی زستاندا گەشتیاران و هەروەها کەسانێکی زۆر سەردانی ئەم گڕکانە دەکەن و ناوبانگێکی گەورەی هەیە. و هەروەها ئەو کەسانی کە باش شارەزاییان لە مەلەکردن هەیە دەتوانن هەتا قوڵایی گڕکانەکە مەلە بکەن. سێیەم، قوولترین مەلەوانگە لە جیهاندا، ئەم مەلەوانگەیە دەکەوێتە برۆکسل کە پایتەختی بەلجیکایە کە بریتییە لە قووڵترین مەلەوانگە لە جیهاندا. ئەم مەلەوانگەیە لە ساڵی 2004 دا لە مانگی پێنجدا کراوەتەوە بە ڕووی خەڵک و گەشتیاراندا و ئەم مەلەوانگەیە 44 مەتر قوولە و ڕێگە بە 33 کەس دەدرێت کە پێکەوە بچنە ناو ئەم مەلەوانگەیە و هەروەها ئەگەر تۆش حەزت لەم مەلەوانگەیە هەیە ئەوا دەتوانی بچی سەردانی بکەی. بەڵام دەبێ پێش ئەوە سڕە بۆ خۆت بگری چونکە کەسانێکی زۆر لە وڵاتە جیاجیاکانەوە سەردانی ئەم مەلەوانگەیە دەکەن. چوارەم، گۆشەگیری مردن، ئەم مەلەوانگەیە دەکەوێتە دەروین لە وڵاتی ئوستورالیا و ئەم مەلەوانگەیە بەبێ هیچ گومانێک شتێکی تاکە و جیاوازە لەگەڵ مەلەوانگەکانی تردا و ئەو شتەی کە وای لێ دەکات جیاواز بێ ئەوەیە کە ئەم مەلەوانگەیە زیاتر لە 100 جۆری جیاوازی تیمساحی تێدا هەیە و مەلەوانی کردن تێیدا شتێکی ترسناکە چونکە تۆ مەلەوانی لەگەڵ گەورەترین تیمساحەکان دەکەیت و هەندێک لەو تیمساحانە درێژیان زیاتر لە 5 مەترە و تەنها ئەو کەسانەی کە خاوەن دڵێکی بەهێزن دەتوانن مەلەوانی تێدا بکەن و ئەگەر تۆش حەز دەکەی خۆت تاقی بکەیتەوە ئەوا گۆشەگیری مردن باشترین شوێنە بۆ ئەوەی خۆتی تێدا تاقی بکەیتەوە و بێگومان دەبێ کەسێکی ئازا و چاونەترس بی هەتا مەلەوانی تێدا بکەی. پێنجەم،. فێڵی مەلەوانگەی هەڵخەڵەتێنەر، ئەمەی کە دەیبینن ئەو ژمارە زۆرەی خەڵک لێی دەڕوانێت، ئەمە لە ڕاستیدا مەلەوانگەیەکی شاراوەیە کە لەلایەن لیاندرۆ ئێرلێش دروست کراوە. ڕاستە ئەمە مەلەوانگەیەکی ڕاستەقینە نییە، بەڵام شایەنی ئەوەیە کە بە سەیرترینیان دابنرێ. وە ئەم فێڵە بە جۆرێک دروست کراوە لە ڕێگەی دوو پارچە شووشەی گەورەوە، پاشان ئاوەکە لەبان شووشەکە ڕادەوەستێ، وە بە جۆرێک دەری دەخا کە وەکو ڕاستی بێ، وە کەسانێکی زۆر سەریان لەم فێڵە دەرناچێ کاتێک دەبینن کەسانێکی زۆر لە ژێر ئاوەکەدا بە پێوە وەستاون، وە لە ڕاستیدا ئەمە ڕێگەیەکی تایبەتی هەیە کە دەچێتە ناو مەلەوانگەکەوە، کەسانێکی زۆر دەچنە ناو مەلەوانگەکە هەتا بە باشی تەماشای فێڵەکە بکەن و لێی تێبگەن، وە هەتا خۆت تاقی نەکەیتەوە بە باشی لەم فێڵە تێناگەیت. کام لەم مەلەوانگانە بەلای ئێوە سەیرترین و ترسناکترینیان بوون ئەوا لە comment بۆمانی بنووسن. هەر ڕاو پێشنیارێکشتان هەیە ئەوا لە comment بۆمان بنووسن. وە سوپاس بۆ سەیرکردنی ڤیدیۆکە ئەگەر ڤیدیۆکەت بەدڵ بوو ئەوا ڵایکی کە وە گەر بەدڵشت نەبوو ئەوا dislike ی کە وە هۆکاری dislike ەکەشمان لە comment دا بۆ بنووسن. وە subscribe ی کەناڵەکەشمانتان لەبیر نەچێت چونکە ئەوە گرینگترین شتە بۆ ئێمە بۆی بەردەوام بین لەسەر کارەکانمان و هەروا ڤیدیۆی زیاتریشتان بۆ دابگرین. وە لە بیریشتان نەچێت کە ئەم ڤیدیۆیە لەگەڵ هاوڕێکانتانا share بکەن. وە لێرانەشەوە گەیشتینە کۆتایی ڤیدیۆکەمان هیوادارین کە ڤیدیۆکەتان بەدڵ بووبێت و جێی ڕەزامەندی ئێوەی ئازیز و خۆشەویست بووبێت تا ڤیدیۆیەکی تر و کاتێکی تریش هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خوا بن.